یەکێک لە تایبەتمەندەکانی بابەتی هاوەڵناو لە ڕووی ڕۆنانەوە یاخود هاوەڵکار لە ڕووی ڕۆنانەوە بریتییە لەوەی کە لەگەڵ بابەتەکانی دیکەدا تێکەڵاو دەکرێت، وەکو پرسیاری 35 ی ناو گەڵبە سوورەکە ئەڵێ لە کام ڕستەی کاری مەرێت هاوەڵکارەکەی بە دەستووری هاوەڵناو کۆ ئامرازی واو کۆ هاوەڵناو دروست بووە؟ داواکاری پرسیارەکە سێ مەرجە ئاگەدار بە. یەکەمینیان دەبی ئەمە ڕستەی کاری مەرج دەستنیشان بکەین، دووەمینیان دەبی هاوەڵکارەکە دەستنیشان کەین، سێمینیان دەبێت هاوەڵکارەکە بەو دەستوورە دروست کرابێت. دێین ناوی خوا لێ دێنین. وەڵامی A ئەڵێت ئەگەر تێر و پڕ گریا، پڕ بە دڵ یارمەتی بدە. ڕستەی کاری مەرج چۆن دەناسینەوە؟ گوتمان ڕستەی کاری مەرج بۆی دەناسینەوە کە ئامرازی لێکدەری لەگەڵدا بەکاردێت و بە تەنیا مانای نییە. لێرەدا ئەگەر تێر و پڕ گریا ئەو ڕستەی کاری مەرجە. B ئەگەر منداڵەکە بە توندی گریا ئەو ڕستەی کاری مەرجە. C ئەگەر کەسێکی پاک و خاوێن بیت خۆشەویست دەبیت. ئەگەر کەسێکی پاک و خاوێن بیت بریتیە لە ڕستەی کاری مەرج. ئێستا دێم ئەو وشانەی کە وەسفی چۆنیەتی ڕوودانی کارەکەیان کردێت دەستنیشانیان دەکەم. ئەی ئەگەر تێر و پڕ گریا. ئەها هاوەڵکاری ڕستەکە بریتیە لە چی؟ بریتیە لە تێر و پڕ. لە تێر لەگەڵ ئامرازی واو لەگەڵ پڕ پێکهاتیە. تێر، تێرتر، تێرترین، تورترین وەردەگرێت کەواتە هاوەڵناوە. پڕ، پڕتر، پڕترین، تورترین وەردەگرێت کەواتە ئەویش هاوەڵناوە. کەواتە ئەو وشەیە بەو دەستوورە دروست کراوە، دەکرێ وەڵامی A وەڵامێکی ڕاست و دروست بێ. B ئەگەر منداڵەکە بە توندی گریا. ئەو وشەی کە وەسفی چۆنێتی کاری گریانەکەی کردیە بریتیە لە بە توندی. بە توندی بریتیە لە بە لەگەڵ توند لەگەڵ ی. وشەی بە هیچ مانایەکی نیە، یەکەش هیچ مانایەکی نیە، بۆیە بە دەبێتە پێشگر یا ئەکە دەبێتە پاشگر، توند دەبێتە هاوەڵناو. پێشگر هاوەڵناو لەگەڵ پاشگری. ئەو یاسایە لە داواکاری پرسیارەکەی نیە، بۆیە وەڵامی B دەبێتە وەڵامێکی هەڵە. C دەڵێ ئەگەر کەسێکی پاک و خاوێن بیت خۆشەویست دەبیت. کامیان بەو دەستورەی دروست کرایە؟ پاک و خاوێن ئەگەر لەیەکتر جودا کەین لە پاک لەگەڵ واو لەگەڵ خاوێن پێک هاتووە. پاک پاکتر پاکترین کەواتە پاک هاوەڵناوە چونکە تروترین وەردەگرێ. خاوێن خاوێنتر خاوێنترین لەبەر ئەوەی تروترین وەردەگرێ بریتیە لە هاوەڵناو واوەکەش بریتیە لە ئامراز. تەڵەبەی بەستەزمان و داماو دێ دەلێ وەڵاهی وەڵامی D ڕاستە لەبەر ئەویش بەو دەستورەی دروست بووە. لە بیری چوو کە داواکاری پرسیارەکەی داوای چ دەکا؟ داوای هاوەڵکاری دەکا. ئایا وشەی پاک و خاوێن لێرەدا هاوەڵکارە یان هاوەڵناوە؟ تەمەشا دەکەی ئامرازی دانەپاڵی لە پێش هاتیە. لێرەدا پاک و خاوێن وەسفێکە لە بۆ کەسێک. باشە وەسفێکە لە بۆ وشەی کەسێک. بۆیە پاک و خاوێن نابێت بە هاوەڵکار، بەڵکو دەبێت بە هاوەڵناو، چونکە سیفەتی کەسێکی کردووە، وەسفی کاری نەکردووە. کەواتە لێرەدا ئەوە هاوەڵکارێکی لێکدراو نییە بەڵکو هاوەڵناوێکی لێکدراوە. وەڵامی C دەبێتە وەڵامێکی هەڵە، کە وەڵامی C هەڵە بێ وەڵامی D ئەویش ئەبێتە هەڵە، چونکە وەڵامی C بە ڕاست داناوە، تەنها وەڵامی A ئەبێتە وەڵامە ڕاست و دروستەکە کە لە ڕستەی کاری مەرج هاوەڵکارێکی دەستووری هاوەڵناو لەگەڵ ئامرازی واو لەگەڵ هاوەڵناوێکی تر پێکهاتووە کە هاوەڵکارێکی لێکدراوە. بەهیوای سوود بینین.